کە پرسیار لە کلنتن و ترامپ بکەی سەبارەت بە بایەخی سەرەکیان بۆ شەڕی دژی تیرۆریزم وێ دەچێت وەڵامێکی هاوشێوەیەکیان هەبێت. من شکست بە داعش دەهێنم و دەبێت لە ناو وڵات خۆمان ئامادە بکەین و ژیرانەتر کار بکەین. ئامانجی ترامپیش بەزاندنی داعشە، بەڵام ئەو داعش وەک بەشێک لە جوریگرفتێکی گەورەتر بەدی دەکات. دەبینن کە ئێمە تیرۆریزمی ڕادیکاڵی ئیسلامی لە وڵات ڕادەگرین و هێلەری تەنانەت ناویشیان نابات. بەڵام هێلەری ناوی بۆی هەیە، جیهادیە ڕادیکاڵەکان. نەخشەی کلنتن لە ناوبردنی مۆڵگاکانی داعش و هەماهەنگیکردن لەگەڵ هاوپەیمانان بۆ بەزاندنی تۆڕە تیرۆریستیەکان و لە نێزیکەوە کارکردن لەگەڵ کۆمەلگای موسڵمانی ئەمریکا و هەروەها دەستپێکردن بە پەرەسەندنی هەواڵگەری بۆ دانی دەستەباڵایی بە دەستگای ئاسایش بۆ لە ناوبردنی پیلانە تیرۆریستیەکان. ترامپ بەلایەکی دیکەوە هیچی دیکە هەوڵی پێشنیارەکەی بۆ بربەندکردنی ئیسلامەکان نادات، لە بری ئەوە حەز بە پشکنینی وردەکات، هەروە تۆکمەکردنی پاسەوانی سنووری بۆ ڕێگاگرتن لە هاتنی تۆریستەکان بۆ ناو وڵاتەکە. لە کاتێکدا ترامپ وردەکاری بۆ بەرنمەکانی نییە، بەڵام دەڵێت دەیەوێت لە نێزیکترەوە لەگەڵ رووسیا وڵاتە نەرمڕێی عەرەبەکان کار بکات لە بری هەوڵدان بۆ ڕوخاندنی ڕژێمی ئەسەد. بە ڕێگای سکایپەوە لەگەڵ لایەنگرێکی ترامپ جەنراڵی خاننشین بوو سدنی شانجنا و دوایین. ترامپ هیچ دەرفەتێک بە داعش نادات و لە هەر شوێنێک بن پەلامەرێن دەدات و پێم وایە ئەو گونجاوتر دەبێت لەگەڵ یاسا و ڕێسای شەڕکردن و بە بەراورد لەگەڵ بەڕێبەرایەتەکەمان. جیمز جێفری دیپلۆماتی خاننشین بوو، ئەویش لە سکایپەوە شێوەکەی کلنتنی پێ باشە. ئومێدم ئەوەیە کە لەگەڵ ئەوەی پەلاماری سەر مووسڵ هێشتا لە چاوەڕوانیدا سەرۆک ئۆباما گورزێکی کوشندە لە داعش بدات بەر لەوەی هیلەری بچێتە ئۆفیسەوە، بەڵام هیچ گومانێکم لەوە دانیە کە هیلەری بەهێز پەلاماری دوایمین قەڵای داعش دەدات لە ڕقا. کاربەدەستانی عێراقی دەڵێن ئۆپراسیۆنی ئێستا بۆ ناوبردنی داعش لە مووسڵ بەرەو پێشەوە ڕۆشتووە زیاتر لەو ماوەی کە بۆی دیاری کراوە. زۆربەی شارەزایان دەڵێن ئاکامەکەی هەرچیەک بێت کاریگەرێکی گرنگی بەسەر استراتیژی ئەمریکا و فەرماندەی گشتی داهاتوودا دەبێت.